بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی یۆرۆ ئەمریکا بەوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە. دواجار یەکێک لە یاریەکانی قۆناغی چارەکی کۆتایی یۆرۆ نەگەیشتە کاتی زیادکراو، لە کاتی یاسایی خۆیدا لە کۆی 90 خولەک یەکلابوو. هۆڵندا دواهەمین هەڵبژاردە بوو کە گەیشتنی بە قۆناغی چوارگۆشەی زێڕینی یۆرۆ مسۆگەر کرد و هەر چوار هەڵبژاردەی قۆناغی چوارگۆشەی زێڕینی یۆرۆ بە دیار کەوتن، چوار هەڵبژاردەی گەورە، چوار هەڵبژاردەی ناودار، چوار هەڵبژاردەی بە دەستکەوت. فەرەنسا یۆرۆ مۆندیالی هەیە، ئیسپانیا یۆرۆ مۆندیالی هەیە، ئینگلتەرا مۆندیالی هەیە، هۆڵندا یۆرۆی هەیە، واتە چوار هەڵبژاردە گەیشتوونەتە قۆناغی چوارگۆشەی زێڕین کە لە چوار هەڵبژاردە گەورەکانی ئەوروپان، لە هەڵبژاردە گەورەکانی ئەوروپان و لە هەڵبژاردە بەهێزەکانی ئەوروپان. هۆڵندا دوامین بلیتی بڕی، تەبان گۆڵی دووەمی هۆڵندا، ئەو گۆڵەی گاکپۆ گومانێکی فاوڵی تێدایە، بەڵام وەکو حاڵەتەکە تۆربین ئاماژەی بە ئاساییبوونی حاڵەتەکەیە، لەگەڵ ئەوەی کۆمەڵی حاڵەتی دیکەش هەبوو، بەڵام تورکیا ئەوەی لە توانای بوو پێشکەشی کرد و ئەوەی کە لە تۆپی پێیا بوو ئەنجامی دا و لە کۆتا ساتەکان پەستانێکی تەواوی لەسەر هۆڵندیەکان دروست کرد و شێوازی یاریکردنی هۆڵندیەکان لە positional play گۆڕایەوە بە پلانی بەرگریکردن و تورکەکان بوون بە positional play و باڵادەستی یاریگایان سەپاند و توانیان چەندین هێرشی مەترسیدار لەسەر گۆڵی هۆڵندا دروستکەن، بەڵام ڤەربرۆگن و هەروەها ڤان دیفین و دیفرەی ڕزگارکەری هۆڵندا بوون لە یاری ئەمشەوە و توانیان ڕێگەی سەرکەوتنی هۆڵندا و کۆدی گاکپۆ جارێکی دیکە لە پشت سەرکەوتنی هۆڵنداوە بووە، گەرچی گۆڵەکە باڵی بەرگریکاران تۆمار کرا، بەڵام کۆدی گاکپۆ ڕۆڵی سەرەکیە بوو لە تۆمارکردنی ئەم گۆڵە و توانی سەرکەوتنەکە بە هۆڵندا ببەخشێ. و ئەمەوێ ئاماژەش بەوە بکەم گەڕانەوەی هۆڵنداش بە ستایلی یاریکردنی خۆی هەبوو، بەڵکو هەر ئەو حاڵەتەی کە چەکی بەهێزی تورکیایە کە تۆپە وەستاوەکان و تۆپە جێگیرەکان و کە لە قۆناغی پێشووش لە نەمسایان بەم جۆرە بردەوانێ، هەمان ئەم حاڵەتە هۆڵندا توانی یاریەکەی پێ بگەینێتەوە خاڵی سەرەتا و دواتر کەوتەوە ڕیتمی یاریکردنی خۆی بۆی سەرکەوتنی خۆی بدۆزێتەوانێ. هۆڵندا گێمی دووەم و بە تایبەتی لە خولەکی 60 بە دواوە یاریی باشتری کرد، یاریی ناوازەی کرد، مەترسی ڕاستەقینەی دروست کرد و یارەکەی کرد بە تێکەڵەی یاریکردنی خۆی کە ڕەسەنایەتی هۆڵندا یاری لەسەر دەکا و هەروەها یاریکردنی تورکیاش کە سوودوەرگرتنە لە تۆپە وەستاوەکان و تۆپە جێگیرەکان کە دوایی هۆڵندا توانی گۆڵی یەکسانبوونەوە تۆمارکا و دواتریش لە کۆی ئەو هێرشانەی کە ئەنجامدرا توانی گۆڵی دووەم و سەرکەوتنیش بێنێ لە ڕێی گۆڵێکی هەڵەی بەرگریکاری تورکیاوە کە گۆتی گاکپۆ سەرکردەی یەکەمی هۆڵندایە لەم پاڵەوانێتیە، هاوشێوەی مۆندیالی قەتەر چۆن گۆڵکاری هۆڵندا بوو لە مۆندیالی قەتەردا بەهەمان شێوە لەم پاڵەوانێتیەش گۆڵکاری پاڵەوانێتیەکە و گۆڵکاری هۆڵندایە و دەتوانین بڵێین تاوەکو ئێستا باشترین یاریزانی هۆڵندایە و هۆڵندا ئەتوانین بڵێین بە شایستەیی گەیشتنی بە قۆناغی چوارگۆشەی زێڕینی یۆرۆ وەکو دواهەمین هەڵبژاردە مسۆگەر کرد، ئەوەشی لەسەر تورکیا بوو، لەسەر تیپەکەی مۆنتێلا باشترین ئەنجامیان هێنا لە کۆمەڵەیەکی بەهێزی پرتوگال و جۆرجیا. توانیان گەشتن بە قۆناغی داهاتوو مسۆگەر بکەن و توانیان ئاستێکی ناوازە پێشکەش کەن، پلەی دووەمیان گرت کە لە چیکیشیان بردەوە لە کۆتا یاریدا و دواتر لە نەمسایان بردەوە. ئێستا بەرامبەر بە هۆڵندا بە شێوەیەکی باش دەرکەوتن، بە شێوەیەکی بەهێز دەرکەوتن، بەڵام لە کۆتایەکەیا هۆڵندا زانی چۆن ڕێگەی سەرکەوتن بدۆزێتەوە. ڕۆناڵد کیومان ڕێککردنەوەیەکی تەواوی لە پێکهاتەکەی کرد، بەڵام پێکهاتەی کیومان بەبێ هەڵە نییە، یانی ڤان دیفین ئەمساڵ لەگەڵ تۆتناما بەرزترین ئاستی پێشکەش کردووە، نازانم بۆ لە هۆڵندا ناچێتە پێکهاتەی سەرەکی، بۆچی دیفرەی کە لە ئینتەرمیلانە یاریزانی یەدەگە، ڕاستە گۆڵەکەی کرد، ڕاستە دیفرەی یاریزانێکی ناوداری پێشووتری هۆڵندایە، بەڵام بڕوا بکەن یاریکردنی چوارەی ئاکی و ڤان دیفین و ڤان دایک و دۆمفرس ڕەنگە زۆر باشتر بێت لە یاریکردنی دیفرەی، لەبەرئەوەی هەم وەکو ئەدای. ڤان دی فین و هەم وەکو بەشداری هێرشی و هەم وەکو توانای گێڕانەوەی لە تۆپا و هەم توانای تەغتیەکردنی ڤان دی فین زۆر ڕەنگە لە دیفرای باشتر بێ، بەڵام ئەمە بڕیاری ڕاهێنەرە و پشتپێبەستنی مەمفیس دیپای بەڕاستی یەکێک لە هەرە گەورەترین کێشەکانی هۆڵندا لەم پاڵەوانێتیە مەمفیس دیبایە لە ڕووی ئەکتیڤیەوە، لە ڕووی چی ئەکتیڤی گۆڵ و ئەسیستەوانێ، چونکە دیپای تاوەکو ئێستا نەیتوانیوە بەپێی پێویست دەربکەوێ و تاوەکو ئێستا نەیتوانیوە بێتە فریادڕەسی هۆڵندا، بەڵام وەکو لایەنی تەکتیکی ڕۆناڵد کیومان دیپای هیچ کێشەیەکی نیە، ئەوەی کە کیومان لێی داوا ئەکات دیپای لەنێو یاریگادا بۆی جێبەجێ کا و ئەو حوڕیەتەی یاوە بە گاکپۆ، چونکە ڕۆڵی دیپایە کە ئەم حوڕیەتە بۆ گاکپۆ وەرگیراوە و نابێ ئەوەش لەیاد کەین چاڤی سیمۆنس و یانی دۆمفرس یاریزانەکانی دیکەی هۆڵندا کە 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 ڕۆڵێکی یەکلاکەرەوەیان هەیە حوڕیەتێکی زیاتریان وەرگرتووە ئەمەش بەهۆی شێوازی یاریکردنی دیپایەوانێ بەڵام وەکو ئەکتیڤی دیپای تاوەکو ئێستا نەیتوانیوە لە جێی متمانەی هاندەرانی هۆڵندا بێ، بەڵام کۆی گشتی هۆڵندا بە شایستەی گەیشتنی بە قۆناغی چوارگۆشەی زێڕین مسۆگەر کرد. ئەمە بابەتی هۆڵندا. دەمەوێت قسە لەسەر ئینگلتەرا بکەم و قسە لەسەر ساوسگەیت بکەم و لەسەر یاریزانەکانی ئینگلتەرا. کۆمەڵێ پرسیارگەل هەیە حەزەکەم پێکەوە تاوتوێی کەین و پێکەوە مناقەشەی کەین. هەموومان گلەییمان هەیە لەوەی کە ساوسگەیت ڕاهێنەرێکی شیاو نییە بەم پێکهاتەی هەڵبژاردەی ئینگلتەرا، لەبەروی ساوسگەیت نە مێژووی وەکو ڕاهێنەر نە مێژووی وەکو یاریزان، یاریزانێکی هێندە گەورەی ئینگلیز نەبووە لە تۆپی پێدا و background ێکی هێندە گەورەی ڕاهێنەرایەتی نییە ساوسگەیت، بۆیە هەموومان گلەییمان هەیە لە ساوسگەیت و گومانمان هەیە لە تواناکانی ساوسگەیت. ئەمە تا ئێرە بارودۆخێکی دروستە. ئەمە تاوەکو ئێرە بارودۆخێکی دروستە. بەس بێینە سەر بەراوردی یاریزانەکان یا بێینە سەر گۆڕینی پێکهاتە. بۆ نمونە لەم یاریە ساوسگەیت گۆڕانکاری تەواوی کرد لە یاریکردنا. بە سێ بەرگریکار یاری کرد کە ببورن کۆنسا، جۆن ستۆنس و هەروەها کایل واڵکەر بوو بەم سێ یاریزانە و هێڵی ناوەندی کرد بە تریپەر ماینۆ و دیکلان ڕایس و هەروەها ساکا کە ئەم جارەیان ساکا لە پشتی فۆدینەوە یاری دەکرد و فۆدین چووە مەرکەزی یاریکردنی خۆی کە باڵی ڕاستی هێرشبەریە هەرەوەی گواردیۆلا لە مانچستەر سیتیا پشتی پێبەستووە. بێلێنگهام مەرکەزێکی نوێی بۆ دیاریکرا کە ئەویش باڵی چەپی هێرشبەری بوو، شانبەشانی هاری کین و فۆدین بەری هێڵی هێرشبردنی وەرگرت. کەواتە لە رووی تەکتیکییەوە گۆڕانکاری کرا لەم یاری ئینگلتەرا و بە تایبەتی لە دوای گۆڵەکەی سویسرا و و بەشداری پێکردنی لوک شاو و رێککردنەوەی تەشکیلی ئینگلتەرا، کەواتە ساوسگەیت بەدەر لە چوار یاریی رابردوو هەم لە شێوازی یاریکردن، هەم لە گۆڕینی تەکتیکی یاریکردن و هەم لە جێگۆڕکێی یاریزانەکان، لە هەموو بارودۆخەکان ساوسگەیت ئەم یارییە گۆڕانکاری کردبوو. وەکو راهێنەر من بۆت باسەکەم. ساوسگەیت گۆڕانکاری کردبوو. راستە ئاستی ئینگڵتەرا لە یاریی ئەمشەویش بەرامبەر بە سویسرا وەکو پێویست نەبوو. و ئەو ئینگڵتەرایە نەبوو کە ئێمە لە سەرەتای پاڵەوانێتیەکەوە چاوەڕێمان لێی دەکرد، بەڵام هەنگاوێک زۆر زیاتر لە یاریەکانی ڕابردوو ئینگڵتەرا باشتر دەرکەوت، بۆیە ئەم گۆڕینی پلانە دەگەڕێتەوە بۆ ساوسگێت. بەڵام با بێینە سەر یاریزانەکان. باشە خۆ هەر ساوسگێت ڕاهێنەرە، ئەو ڕۆحیەتەی بێلینگهام یاری پێیەکا، فۆدین یاری پێیەکا، ئەو ڕۆحیەتەی پاڵمەر کە دێتە ناوەوە یاری پێکا، فۆدین یاری پێ دەکا، ساکا ئەم یاریە یاریی زۆر باشی کرد، یاریی ناوازەی پێشکەش کرد و جیاواز لە هەر چوار یاری ڕابردوو دەرکەوت، بەڵام فۆدین ئەم یاریە بە یاریکردنیشی لە مەرکەزی خۆیان هێشتا وەکو پێویست دەرنەکەوت. کەواتە بێویژدانی و بێئینسافی ئێمە هەمووی بەین بە سەر ساوسگەیتا. بەڵێ گلەییمان هەیە لە ساوسگەیت. بەڵێ ڕەخنەمان هەیە لە ساوسگەیت. بەڵێ ئەکرێ ئینگلتەرا جوانتر یاری کا. بەڵێ ئەکرێ ئینگلتەرا بەهێزتر یاری کا. بەڵێ ئەبێ ئینگلتەرا ئەکتیڤتر بێ، بەڵام کەرەسەکانی ساوسگەیتیش غەدر لەم ڕاهێنەرە دەکەن. فیل فۆدین پێنج یارییە لە ئینگلتەرا سەرەکیە ڕۆڵێکی یەکلاک هەر ڕۆڵی نەبووە لە ئینگلتەرا. ئێ خۆ باش هەر ساوسگەیت ڕاهێنەرە، ئێ خۆ فۆدین باشترین یاریزانی پریمەرلیگە کاکە، دووەم باشترین یاریزانی مانچستەر سیتیە لە دوای ئێرلینگ هالاند. و بگرە ئەمساڵ باشترین یاریزانی مانچستەر سیتیش بوو لە پێش هالاندیشەوە باشترین یاریزانی مانچستەر سیتی بۆ فۆدین. ئێ تۆ ڕاهێنەریشی لەسەری چییە؟ بەڵێ یاریەکانی ڕابردوو لە مەرکەزی هەڵایە یاریە کرد بەڵام خۆم یاریە ناوێتەوە مەرکەزی خۆی خۆی ناوێتەوە باڵی ڕاستی هێرشبەری کە یاریزان ئەکتیڤ نەبێ لەمە حەقیەت بە ڕاهێنەرە زەمبی ڕاهێنەری تیا نییە. بەڵام پێویستە کایە دەگیکا ساوسگێت دەبێت جورەتی ئەوەی هەبێ ئەبێت جورئەتی ئەوەی هەبێ کە فۆدین یەدەکە چونکە ناتوانێت ئیسفادە بەم هەڵبژاردەیە بگەێنێت تاوەکو ئێستا نەیتوانی ئیسفادە بەم هەڵبژاردەیە بگەێنێ ئەخۆ ئەگەر تۆ دەپرسی بێلینگهام نیوە یاستی خۆی پێشکەش نەکردو منیش هاوڕام لەگەڵتا بەڵام ئەگەر بیلینگهام نەبووە ئینگلتەرا لەم پێگەی ئێرەیان نەبوو ئینگلتەرا سێ یاری کردووە لە قۆناغی کۆمەڵەکان یەک یاریانی بردۆتەوە و یاریە بێلینگام سەرکردایەتی کردووە بە گۆڵ تۆمارکردن. یاریەکەی سلۆڤاکیا هاری کین و بێلینگام سەرکردایەتی ئینگلتەرایان کردووە بۆ بردنەوە. ئەم یاریەش لێدانە یەکلاکەرەوەکانی ئینگلتەرای گەیانۆتە قۆناغی چوارگۆشەی زەڕین کە بۆ یەکەم جار ئینگلتەرا بە باشترین شێواز لێدانە سزاکانی جێبەجێ کرد و هەر پێنج یاریزانەکە بە لێهاتوویی ئەمجارە لێدانە سزاکان درایە دەست ئەو یاریزانانەی کە لە هەڵبژارد یاخود لە یانەکانیان لێدانی سزا جێبەجێ دەکەن، بۆ نمونە کۆڵ پارمەر کە ئەمساڵ سەرجەم لێدانە سزاکانی چێڵسی گۆڵی تۆمار کردووە، ساکا سەرجەم یاریزانی گۆڵەکانی لێدانە سزاکانی لە ئارسناڵ گۆڵی پێ تۆمار کردووە. ئیڤان تۆنی کە لێدان جێبەجێکەری لێدانی سزایە لە برینفۆرد و بەردەوام گۆڵی تۆمار کردووە و ئەم یاریزانانە یعنی هەمویان ڕاهێنرا و ئامادە بوون بۆ جێبەجێکردنی لێدانە سزاکان و بیریشمان نەچێ ئەلیکساندەر ئارنۆڵدیش کە بە هەمان شێوە زۆر بەباشی لێدانە سزاکەی جێبەجێ کرد و ئارنۆڵد سێیەم جێبەجێکاری لێدانی سزای لیڤەرپوڵە لە دوای محەمەد سەڵاح و ماگەلی سەرۆ و ناکرێت ڕۆڵی جود بیلینگامیش لەیاد کەین لەبەری بیلینگام یەکێکە لە یاریزانە perfect ەکانی تۆپی پێ و یەکێکە یاریزانی دەزانێ مامەڵە بکا بە تۆپ و بەبێ تۆپ جوڵەیەکی باش دەکات لە یاریگادا و من بڕوام وایە ئینگلتەرا پێویستە هەمان ئەو ڕۆحیەتەی کە پاڵمەر یاری پێدەکات لەو چەند خولەکەی کە بەشدارییەکە و ئەو ڕۆحیەتەی بێلینگهام یاری پێکە یاخۆ ڕۆحیەتەی هاری کین یاخود هەر ڕاستتر بڵێین کاکە واڵکەر ڕاستە ئەدای نییە بەڵام ڕۆحیەتێکی زۆر جیاوازی هەیە لە یاریکردنا خۆ واڵکەر ئاستی ڕاستەقینەی خۆی نییە واڵکەر هیچ ئیزافەیەکی بۆ لایەنی هێرشبەری ئینگلتەرا نییە و لە ڕووی لایەنی بەرگریشەوە بەرپرسیارن لە گۆڵەکە واڵکەر و ستۆنز بەرپرسیارن لەو گۆڵەی لە ئینگلتەرا تۆمارکرا. بەڵام ڕۆحیەت و گرینتایەکی هەیە واڵکەر کە هەست بەو دڵسۆزییەکەی لە ئینگلتەرا کە یاری پێ دەکا بەڵام ئەو لە فۆدین نابینرێ بڕوا بکە لە زۆر یاریزانی ئینگلتەرا بۆیە بۆ ساوسگەیت وا باشترە قۆناغی داهاتوو من پێت دەڵێم ئەم یاری ئینگلتەرا لە یاریەکانی پێشوو یاری باشتر کرد و زۆر بە ئاستێکی باشتر دەرکەوت لە چوار هەر لە چاو هەر چوار یاری ڕابردووە بەڵام لە قۆناغەکانی داهاتووی ئینگلتەرا پێویستی بە گۆڕانکاری تەواو هەیە. دێمە لای کۆمێنتەکان کاک سۆران ئەڵێ لەخوا بەزیابێ تورکیا لۆ ماڵێ مامۆستا داود ئەڵێ پیرۆزیان بێ نازانم مەبەستی لە کوێیە. تا ئێستا باشترین یاریزانی یۆرۆ کێیە؟ کاکە درود باشترین یاریزانی یۆرۆ وەڵاهی من پێم وایە تاوەکو ئێستا ئەوەی کە جیاواز باشترین بێ لە لای من بە ڕادەی یەکەم نیکۆ ویلیامز یاماڵیش بەشێکە بەڵام بە ڕای من نیکۆ وڵیامز تاوەکو ئێستا لای من باشترینە بەڵام دواتر چۆنە بێ و چۆن نابێت چونکە هێشتا دوو قۆناغ ماوە. کاک محەممە قاسم بڕوای وایە ئینگلتەرا و فەرەنسا و دوو هەڵبژاردەیەن کە دەگەنە یاری کۆتایی یۆرۆ. کاک بیلال سدیق ئەڵێ خۆشترین یاری بوو تورکیا هۆڵندا بەڵێ بە تایبەتی لە کۆتا ساتەکان تورکیا. چووە سەر ڕیتمی یاریکردنی هۆڵندا، ئەمە وای کرد یاریەکە بە چێژتر و بەهێزتر بێ و چەندین محاوەلەشی کرد. کاکە مەسرور دەستی تۆش خۆش بێ. کاک ئاکۆڵێ باشە بۆ ڕاشفۆردی بانگێژ نەکرد لوکشاوی چ هێنا بن چڵوڵ باشتریان لوکشاو گەر بڵێی چیڵوڵ زۆری سابەی هەبووە شاویژی سابەی هەبووە تێبینەکە و بەجێ بۆ لوکشاو و چیڵوڵ بەڵام ڕاشفۆرد بە هیچ جۆرێک شانی یاریکردن نییە لە هەڵبژاردەی ئینگلتەرا و شانی بانگێشتکردن نەبوو لە هەڵبژاردەی ئینگلتەرا و من بڕوام وایە ساوزگەیت ئەو کاتە ڕەخنەی زیاتر لێ دەگیرا ئەگەر بێت و مارکۆس ڕاشفۆردی بانگێشتی پێکهاتەی ئینگلتەرا کرا، بەڵام ئەکرا چیڵوڵ من بۆ تێبینی چڵوڵ لەگەڵتام چونکە چڵوڵ بەم دوایە گەڕایەوە لۆکشاو بە پێکانەوە بەشداری خولەکەی کرد بەڵام چیڵوڵ بە پێکانەوە گەڕابوانێ بەڵام ڕەنگە ڕایەنەر لە دەستنیشانکردنی یاریزانەکەیا کۆی گشتی وەرزەکە وەربگرێ کە لوکشاو لە ڕووی ئاستی تاکەوانێ ئاستی لە بن چیڵوڵ باشتر بوو و جگە لەوە لە یاری کۆتایی FA Cup ا بەرامبەر سیتی باشتر دەرکەوتن، ئەمانە وای کرد کە لوک شاو هەڵبژێرێ بەسەر بن چیڵوڵا، بەڵام تێبینەکەش لەگەڵ خۆیدا بەجێیە. ئەکرا ئەوەی کە تێبینی بێ نەبوونی گریلیش لەم پاڵەوانێتیە هۆکارەکەی ساوسگەیت بێت، چونکە دەبوایە لە هەموو دۆخێکدا گریلیش وجودی هەبوایە لە ڕیزی هەڵبژاردەی ئینگلتەرا، چونکە نەبوونی گریلیش کەلێنی لە باڵی چەپی هێرشبەری مانچستەر سیتی هێڵی چەپی هەڵبژاردەی ئینگلتەرا دروست کردووە و من پێم وایە بوونی گرێلیش زەرور بوو ئەگەرچی ئەنتۆنی گۆردۆنیشی پێیە کە ئەمساڵ لەگەڵ نیوکاسڵ ئاستێکی بەرزی پێشکەش کردووە، بەڵام تاوەکو ئێستەش یانی ساوسگەیت ئەم تێبینیانەی لەسەرە، تاوەکو ئێستا نەیوێراوە دەرفەت با بە یاریکردن بە گۆردۆن. ئێ گۆردۆن ئەمساڵ ئاستێکی ناوازەی شانبەشانی نیوکاسڵ پێشکەش کردووە. ئێ خۆ شایانی ئەوەیە چەند خولەکێ بەشداری پێ بکەیت. کاکە پاڵمەر لە سێیەم یاریەوە بەشداری پێکراوە. بەڵێ ئەم تێبینیانە هەیە، بەڵام لەگەڵ ئەمەشا گلەیی لەسەر یاریزانەکانی ئینگلتەراش خۆی هەیە. کاک حسێن ئەڵێ گەر ئینگلتەرا و فەرەنسا یاری کۆتایی بکەن خۆشترین یاری نابێ یاری کۆتایی بڕوا مەکە هەچ یاریەک بێ ئەو چێژە زۆرەی تیابێ بەڵام دڵنیا بە لەوەی یاریێکی بە چێژ و یاریێکی خۆش دەبێت ئەمشەو وەکو وتم چوار هەڵبژاردەی چوارگۆشەی زێڕینی یۆرۆ بە دیار کەوتن کە هەریەک لە هەڵبژاردەکانی فەڕەنسا و ئیسپانیا یەکەم یاری نیوەی کۆتایی ئەنجام دەدەن، ئینگڵتەرا هۆڵندا دووەم یاری نیوەی کۆتایی یۆرۆ ئەنجام دەدەن و براوەیان ڕۆژی یەکشەممەی داهاتوو یاری کۆتایی یۆرۆ دەکات و ئەمشەو کۆپا ئەمریکاش قۆناغی چارەکی کۆتایی بە کۆتا دێت کە تێیدا لە کاژمێر یەک هەڵبژاردەی کۆڵۆمبیا بە ڕابەرایەتی جەیمس ڕۆدریگێز ڕووبەڕووی هەڵبژاردەی پەنەما دەبێتەوە و کاژمێر چوار لوتکەی یاریەکانە و لوتکەی یاری پاڵەوانتیەکەی و یاری کۆتایی پێشوەختی پاڵەوانتیەکەی پێش ئەنجامدانی یاری کۆتایی کە ئەویش ڕووبەڕووبوونەوەی ئۆرۆگوای و هەڵبژاردەی بەڕازیلە کە لەم یاریەدا بەڕازیلیەکان و دۆریڤاڵ جۆنیۆر لە تواناکانی ڤینیسیۆس جۆنیۆر بێبەشن کە ئەمەش کەلێنێکی گەورەیە خۆی بەڕازیل خۆی لە خۆیدا ماڵی وێرانە خۆی لە خۆیدا پێکهاتەکەی وەکو پێویست نییە، ئەو سامۆیبەتەی جارانی نەماوە، بەڕازیلەکەی ڕابردوو نابینین، هەم لە ڕووی ئەدای تاکی یاریزانەوە، هەم لە ڕووی بەڕێوەبردنەوانێ و بە تایبەتی لە هێڵی بەرگریش کە بەڕازیل وەکو پێویست دەرناکەوێ. لە بەرامبەردا بێڵسا لە وەرزی ئەمساڵ بە ڕابەرایەتی ئۆرۆگوای بە ڕابەرایەتی مارچیلۆ بێڵسا توانیویەتی بەرزترین ئاستی خۆی پێشکەش بکات و یەکێکە لە بەهێزترین هەڵبژاردەکان و لە دوای پاڵەوانبوونی جیانەوە تاکە هەڵبژاردەیە کە سەرکەوتنی بەسەر ئەرجەنتیندا تۆمار کردووە بە دوو گۆڵی بێوەڵام کە ئەمانە هەمووی دەستکەوتن بۆ بێڵسای ڕانەری ئۆرۆگوای و دەستکەوتن بۆ هەڵبژاردەی ئۆرۆگوای و ئۆرۆگوای یەکێکە لە بەهێزترین پێکهاتەکانی بەشدار لە کۆپا ئەمریکا بۆیە ئەرکی بەڕازیل لە یاری ئەمشەو زۆر زۆر زەحمەتە، بەڵام لە تۆپی پێدا هیچ شتێک مەحاڵ نییە، نەبوونی ڤینیسۆس جۆنیۆر کەلێنێکی گەورەیە بۆ بەڕازیل و زۆرینەی پێشبینەکان و تەوەقوعەکان لە سوودی یۆرۆگوایانن، بەڵام بەڕازیل، ئەرجەنتین، ئیتالیاکەی جاران، کۆمەڵێ ئەمانە کۆمەڵێ تیپن کە لەو کاتەی کە تۆ هیچ هیوایەکە بۆ سەرکەوتن پێیان نییە و هەموو ئەگەرێکە داناوە بۆ شکستیان، بەڵکو ئەوان دەتوانن ڕێگەی سەرکەوتن بدۆزنەوە و بتوانن. بە قۆناغی داهاتوو بگەن، وەکو وتیشم ئەمشەو دواهەمین یاریەکانی چارێکی کۆتایی ئەنجام دەدرێت، پەنەما کۆڵۆمبیا یاری یەکەمە لە کاژمێر یەک و کاژمێر چواریش یاری لوتکەی لوتکەکانە کە بەڕازیل و ئۆرۆگوای ڕوبەڕووی یەک دەبنەوە. بەرنامەی یۆرۆ ئەمریکام پێشکەش کردن تا بەیەگەشتنەوەی لە بەرنامەکانی دیکە خواتان لەگەڵ.